بەڵێ خۆشەویستان لەگەڵتان بەردەوام ئەبین تەوەرێکی تر باس لە کەسێتی ناسیەکەین یان خودناسیەکەین یان ئێمە کەسێک دەبینین بە تایبەتمەندیەکانی چۆن بزانین چ جۆرە کەسایەتیەکی هەیە لە زانستی کەسێتیە ئێستا دروشمێک هەیە پێڵن MBTI ڕاستم وایە ئەمە واتە ڕێنیشاندەری ناسینەوەی کەسێتیەکان بەپێی ئەمەی کە من لەسەری ئەم بابەتەم خوێندەوە شانزە جۆر کەسێتی دەستنیشان کراوە ئیتر لەوانە کەسێتی چارەسەرکەرمان هەیە ژێر بێژمان ژیربێژمان هەیە ژیرن واتە ڕاوێژکارن ئەندازیارن سەرکێشیکارن بلیمەتن خاوەنکارن پارێزەرن پاڵەوانن دەستپێشخەرن بەڕێوبەرن قسەکەرن هێرشبەرن سەرۆکن پێشکەشکارن مامۆستان شانزە جۆر کەسێتی ئێمە چۆن بەپێی تایبەتمەندیەکانیان بیانناسینەوە جا کەسانێکن لەم بوارەیە ڕاهێنان ڕاهێنەرن ئەگەر سەیری تایبەتمەندیەکانی ئەم جۆرە کەسانە بکەن ڕەنگە بەپێی تایبەتمەندەکانی بزانێ مامۆستایە بەپێی تایبەتمەندەکانی بزانێ کەسێکی ژیرە بلیمەتە یانی کۆمەڵێک کەسایەتی ناوبانگیش هەن لە دنیادا بیڵ گەیتس و چوزانم سیاسیەکان ئۆباما و ئەمانەش جۆرێک لە کەسایەتیان هەیە دەتوانین ئێمە بە پێی ئەم زانستەی کە ئەمڕۆ باسیەکەین جیایان بکەینەوە و قسە لەسەر ئەم بابەتە ئەکەین و بەتایبەتی کاریگەری ناسینی کەسەکان لە بەدیهێنانی ئامانجەکان. خاتوو شنە نوری ڕاهێنەری کەسێتناسی وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە. خاتوو شنە زۆر زۆر بەخێر بێی. بەخێر بێی بەیانی باش. سپاس دەکەم. بەیانی باش. بەیانی بینەرانتان باش. زۆر سپاس. سپاستان ئەکەم. بژیت. MBTI چییە؟ MBTI ئامڕازێکە. ئامڕازێک بۆ ناسینەوەی کەسێتی ئینسانەکان. و زانینی قاڵببەندی زەینی ئینسانەکان. بیرکردنەوەی. بەڵێ بیرکردنەوە، جۆری ڕوانین، جۆری بڕیاردان، جۆری بیرکردنەوەیان لە ژیان، هەموو ئەمانە دیاری ئەکات. زۆر باشە کاکە خاتوو شنە تا چەندە گرنگە ئێمە ئەم زانیارییەمان هەبێ لەسەر ئەوەی کە کەسی برامبەرمان بناسین بۆ نموونە بزانین ئەو کەسە چۆنە بە چ شێوازێکە بۆ ئەوەی کە مامەڵەیەکی دروست لەگەڵ ئەو کەسانەیا بکەین. ئەکید زۆر زۆر گرنگە یەکەم شت لە کەسێتی ناسیا یان لە بابەتی خود ناسیا ئەوەیە کە خۆمان بناسین وەختێک ئێمە خۆمان ناسی ئەو کاتە توانین یانی زانیاریکی زۆرمان لەمەڕ خۆمان لەبارەی خۆمانەوە هەبێ ئینجا ئەگوازرێینەوە بۆ بۆ کەسی بەرامبەر فعلەن ئەگەر من تایبەتمەندێکانی تۆ بناسم باشتر ئەتوانم مامەڵەت لەگەڵ بکەم. باشە با بەر لەوەی کە باست لەوە کرد وتت خۆمان بناسین بۆ نمونە چی گرنگە من لە خۆما یانی بیزانم بڵێم من ئاوام من ئەوەم چی لەیەک بەمەوە چونکە ڕەنگە ئێستا بینەرانیش بیر لەو پرسیارەی من بکەنەوە خودناسی مەبەستە لێی چی یانی ئێمە چۆن خۆمان بناسین؟ خودناسی لە لای با بڵێین بیرمەندان یان لە لای فەیلەسوفان یان لە لای ئەو کەسانەی تیۆر پێشکەشەکەن جیاوازە هەر کەسە و یانی جیاواز لە مەسەلەی خودناسی و بۆ نمونە عارفێک جیاواز لە خودناسی ئەڕوانێ چوزانم فەیلەسوفێکی ئەوروپی ڕۆژاوایی جیاواز لە خودناسی ئەڕوانێ بە هەمان شێوە بەڵام بە پێی ئەم سیستمەی کە ئێمە باسێکەین کە سیستمەکە ڕیشەکەی یان بنەچەکەی ئەگەڕێتەوە بۆ کارڵ یۆنگ، با بڵێین دەروونشیکارێکی سویسرییە، ڕەنگە بیناسن ناوتان بیستبێ، پێشوەختە لە ڕێگەی قاڵببەندی زەینی ئینسانەکانەوە ئەم ئەم سیستمە هەوڵەیە ئینسانەکان بناسێ باشە خۆمان بۆ نموونە. مەبەستت لە تێست کردنە وانیە؟ نا. ئەڵێ تێستی کەسایەتی هەیە. بەڵێ. یانی بەپێی ئەمەی من شتم لەسەر خوێندەوە ئەڵێ هەندێک پێوەر هەیە ئەگەر کەس ئەتوانی کەسێکی پێ هەڵسەنگێنی. بەڵێ. بزانی چ لە بەپێی ئەم MBTI چ جۆرە کەسێتیەکە. مەبەستت لە قاڵببەندیەکە ئەوەیە؟ پێوەرەکان زۆرن کاک هیوا پێم وایە هیوا؟ ئاری. ئاری. کاک ئاری پێوەرەکان زۆرن بۆ نمونە ئێمە MBTI مان هەیە بۆ نمونە ئێمە Big Five مان هەیە یعنی دیسکمان هەیە ئەمە هەموو ئەمانە تێستن باشە هەموویان تێستن بەڵام من حەزەکەم ڕوونکردنەوەیەک بم پێشەوەی بچینە سەر بابەتەکە بۆچی MBTI version ی کۆنە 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 بۆچی ئێستا version ە نوێیەکەی هاتووە بەڵام خەڵک چەندین ساڵە لەسەر version ە کۆنەکەی ئەڕۆن چونکە بە تێستێک بەڕای من بە تێستێک ناتوانی تۆ بیانی کەسەکە بسەنجی کەسەکە دیاری بکەی چکە چ کەسایەتیەکی هەیە ئێستم version ە نوێیە ئێمە تەنیا لە ڕێگەی گفتوگۆکردنەوە چۆنە قاڵبەندی ئینسان کەسایەتی ئینسانەکانە پێوین یەکەم شت لە ڕووی بڕیاردانەوە. ئەم کەسە چۆن بڕیارەدا. ئێمە function مان هەیە جا حەز ناکەم بابەتی داخڵی بابەتە تیۆریەکان کەمێک قورسە function مان هەیە بۆ نمونە ئەمە ئەڵێین FI user ێک چۆن بڕیارەیا لە ژیانیا زیاتر focus ی لەسەر هەستەکانی خۆیەتی چی خۆی دڵخۆشەکا ئەوە ئەکات باشە بەڵام FE user ێک نا بە پێچەوانەوە من ڕاوەستم لەسەر هەست و سۆزی خەڵکی تر زۆر جار نەخێر زۆر کەم بەکارئەیەنن ئەم FE user انە ئینجا ڕوانینمان بۆ ژیان دیدگامان بۆ ژیان ئێمە NE user مان هەیە باشە ئەمانە زیاتر مێشکیان یانی زەینیان بە شێوەیەک کارەکا focus یان لەسەر ئیحتیمالاتە ئیحتیمالات چی ڕوەیە چی ڕوونایە زۆر جار ئەم کەسانە لە ژیانیانە سەرکەوتوو نابن چونکە ئیحتیمالات زۆرە خوێندنەوە option ی زۆریان لەبەردەمایە بەڵام بە پێچەوانەوە کەسایەتی گەلێکمان هەیە پێیان ئەڵێن NI user کە وەکو ئاگر وایە هەموو شتێک بەلاوە ئەنێ بۆ گەیشتن بەو ئامانجەی خۆی ئەیەوێ ئیتر دیسانەوە بەپێی کراوەی داخراویش ئەڵێن بۆ نمونە فڵان کەس کراوەیە فڵان کەس داخراوە ئەنێرجی لە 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 کەسی زۆرەوە وەرەگرێ ئەنێرجی لە کەسی کەمەوە وەرەگرێ زیاتر بەم شێوەیە چۆن من لە دیدگام چۆنە، ئەو پاڵنەرانە چین کە پاڵ بە منەوە نێن بۆ ژیان کردن؟ بۆ نمونە کەسێتیمان هەیە پاڵنەری ژیانی چیە کاک ئاری خاتوو پاڵنەری ژیانی چیە ئەوەیە کە بگات بە خۆشبەختی کەسێتی وامان هەیە پاڵنەری ژیانی ئەو شتەی لە هەموو ژیانیا پاڵی پێوە ئەنێت پێڵن پاڵنەر push ی ئەکات بۆ پێشەوە هەر کارێک بکا بۆ ئەو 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 هەدەفە ئەیکات پێڵێن ڕێز بۆ ڕێز یانی ئەگەر بیەوێ دەوڵەمەند بێ ئەگەر بیەوێ سارێکی باشی هەبێ گەر بیەوێ شەهادەیەکی باشی هەبێ بۆ ئەوەیە کە ڕێز بەدەست بێنم و ئینسانەکان ئەمە دیدگایانە. باشە ئینجا خاتوو شنە ئێمە زۆر کات هەر لەگەڵ یەکەم بینینی کەسەکە و بەریەککەوتنمان یەکەم جار لەگەڵ کەسەکە یەکسەر بڕیار لەسەر ئەو کەساین کە ئەو کەسە کەسێکی باش بێ یاخود کەسێکی خراپ بێ ئیتر بەڕای بەڕێزت ئەمە دروستە ئەم بڕیارە من لەگەڵ بینینی کەسی بەرامبەرا لەگەڵ یەکەم بینینا بڕیار لەسەر کەسایەتی ئەو کەسە بەم ئەو شکل و شێوەی کە بینیومە ئیتر خۆم کەسایەتیەکی لە مێشکی خۆما بۆ دروست کەم یاخود نەخێر بۆ زانینی ئەوەی کە بزانم ئەو کەسە کەسایەتی چۆنە بە چ شێوازێکە پێویستم بە تێپەڕبوونی کات و پێویستم بەوەیە کە زیاتر مامەڵە لەگەڵ کەسەکەیا بکەم. ڕاستە سەفەر و معامەلە سەنگی مەحەکە. کێشەکە ئەوەیە یانی کاتێک ئێمە باسی ئەم جۆرە کەسایەتیە ئەکەین مەبەستمان لە ڕووە ئەخلاقیەکەیوە نیە یانی ئەم کەسە کەسێکی باشە یان خراپە وەک کاک ئاری وتی شانزە جۆر کەسایەتیمان هەیە ئەم شانزە جۆر کەسایەتیە یان archetype ە بە زمانەکەی یونگ دانراوە بۆ کەسەکان باشە شێوازی بیرکردنەوەیانە جیاوازە لە لایەنە ئەخلاقێکەی یان ئەو کەسایەتیەی بۆ نمونە لە کۆمەڵگا پێوەری بۆ دانرێت باشە بۆ نمونە ئێمە کەسایەتیەکمان هەیە چوزانم INTJ خوێندوتانەتەوە لەوانەیە لەسەری هەموو INTJ ێک خراپ نییە ئەم ئەم شێوازەی کە ئێمە باسی ئەکەین ئەوەیە کە ئەم قاڵببەندی زەینی ئەم کەسە بزانین ئەم پاڵنەرانە بخوێنینەوە پێی بڵێین بۆی چی بکا گەشە بکا بۆ ئەوەی ئەو خاڵە لاوازانە ئەو ترسانەی کە هەیەتی کاری لەسەر بکا باش بێت لە ژیانیا و بەرەو پێش بچێت و لە ڕووی تریشەوە تەبعەن دۆزینەوەی خۆت کار و بار بزنس. یانی لە دەربڕینا کەسێک کە قسە ئەکا بە قسە ئەتوانی هەڵسەنگاندن بۆ کەسێ بکەی بەڵێ دەرئەکەوێ بەڵێ لە چیا لە قوەی لە هێزی دەربڕینەکان و ووشەکانیایەتی یان لە بیرکردنەوەکەیەتی لە کامیان؟ زمانی جەستەیەتی حساب بۆ چی و چی ئەکرێ؟ هەمووی هەمووی ئێمە ڕۆژانە لە ئەکەدمیەکەی خۆمان جەلساتمان هەیە جەلساتی دیاریکردنی جۆری کەسایەتی باشە زۆر جار لە ڕێگەی با بڵێین ڤیدیۆ چاتەوە بێ زۆر جار لە ڕێگەی تەلەفۆنەوە ئێمە قسە ئەکەین لەگەڵ ئەم کەسە باشە بۆیە ئەڵێم ئەم پێوەرەی کە ئێمە ئەیگرینە بەر version ە نوێیەکە لە ڕێگەی چیەوە شێوازی مامەڵە کردن لەگەڵ خوڵق و خوو و جۆری دیدگای ئەو کەسە. ئەگەر زیاتر ڕوونی بکەمەوە بۆ نموونە ئێمە کە کەسێک قسە ئەکات ئەتوانم نموونە بێنمەوە نموونەی ئەو کەسانەی کە ئەیناسین بۆ نموونە نموونەی بارزی ئەو کەسانەی ئێمە با بڵێین دیارن. نمونەی بەختیار عەلی ئەهێنمەوە باش. کە بەختیار عەلی قسە ئەکات ئەبینی زۆر مەفهومیانە قسە ئەکات زۆر ئەدەبیانە قسە ئەکات باشە باشە. یەکسەر ئێمە بۆمان دەرەکەوێت ئەم کەسە کەسێکی N type ە کەسێکە کە focus و بیرکردنەوەی لەسەر ئایندەیە. ژیر بێژە. بەڵێ و focus و. focus ی لەسەر ئایندەیە ئیتر هەر type ێکی N type ەکان زۆربەی کات بەو شێوەیە یان بۆ نمونە ئێمە فەرهاد پیرباڵمان هەیە باشە فەرهاد پیرباڵ زۆر direct قسە ئەکات ئەها زۆر جار لەوانەیە دڵی بەرامبەرەکەشی بشکێنێت زۆر بە direct ی قسە ئەکات ئەم کەسانە تەبعەن ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ ئەم بەڵێ تەبعەن تەبعەن نمونەی باڵای کۆمەڵگان ئێمە ئەکید منیش بۆیە بە نمونەی هێنمەوە شێوازی دەربڕینیەتی باشە ئێستا لەوانەیە من پێویستم بە ئاو بێ باشە لێرە ئەو کەسانەی کە هەواڵین informative ن لە ژیانیان هەر لە ژیانی ڕۆژانەشا پێویستم بە ئاوە ئەڵێم دنیا چەند گەرمە چەند خۆشە ئێستا ئاو بخۆیتەوە ئەمن نائاگا پەیامێک بۆ تۆ نێرم کە ئاوم بۆ بێنی بەڵام کەسی direct چۆنە ئەڵێ من ئێستا پێویستم بە ئاوە تینوومە ئاوم ئەوێ باشە یان بۆ نمونە تۆ بە براکەت یان ژنێکە لە ماڵەوە ئەڵێ میوانمان یەت ڕۆژێکی ئاسایە مێوانمان یەت هیچمان نییە لە ماڵەوە نە نان نە بامێ نە تەماتە نە هیچ شتێک یانی بیهێنەوە بەڵام ژنێکی direct ئەڵێ ئەو شتانەمان پێویستە بێ بیهێنیتەوە بۆ نمونە. کامیان باشترە ئەمە خاتوو شنە؟ هەردووک تایبەتمەندی ئەتوانێت negative و positive ی هەبێت ئەمە تەنیا یەک لایەنە خاتوون یانی من باسێکم کەسەتی یانی زۆر لایەنی تر هەیە ئەبێ لە قاڵبی بین لە box ی بین ئینجا ئەو کەسێتیەتمان بۆ دەرەکەوێت لە ڕێگەی دیاریکردنی کەسێتیەوە ئەم لایەنەی کە باسی ئەکەین چ لایەنێکی باش بۆ نمونە ئەم هەواڵەی کە باسمان کرد ئەمەی کاڵێ گەرمە دنیا ناڕاستە خۆ پەیامەکانی گەێنێت ئەمەیان بەردەوام لە ژیانیان ناتوانێت ئەها دەربڕین بکا بۆ شتەکانی زۆر جار خەڵک بە هەڵە لێی تێ ئەگەن زۆر جار ئەڵێ مەبەستم ئەوە نەبوو ئەها بە هەڵە لێی تێ ئەگەن یان ناتوانێت خۆی واتە دەرببڕێ. قسەکانی لێکدانەوەیەکی تری بۆ. بەڵێ یان خۆی ناتوانێ خۆی دەرببڕێت باش. ئەوی تریشیان ئەکرێ بە لایەنە negative ەکەیا باشە دڵی خەڵک بڕەنجێنێ زۆر بە direct ی قسە بکات ئەها لە هەردوو بارەکەیا لە هەموو بارێکا ئەمە لایەنی ناشرین و لایەنی جوانمان هەیە. کەسێتی پێشکەشکار چۆنە؟ وابزانم بەپێی ئەم زانستە ئێمە ESFP ین وانیە؟ حەزمان بە ئەزموونی نوێ و هەندێک بابەت و هەندێک خوێندنەوەیەکی تریشمان بۆ بکە ئازادیش بە قەیناکەی ئێمە وەکو خۆمان قبوڵ. نا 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 کێشە نییە زۆر جار ئەو داوای لێبوردن ئەو هەڵە باوە هەیە لە نێو جەماعەتی یان با بڵێین community MBTI پێیان وایە ئیتر تۆ پێشکەشکار بووی ئەبێ ESFP بی ئەبێ ENTP بی. یانی کەس هەیە ئەتوانێت دوو کەسایەتی هەبێت. بەڵێ بەڵێ بەپێی تۆ بۆ نمونە کەسێتیکی I ت هەیە باشە کەسێتیکی I ت هەیە کراوە نیت یانی داخراوی بەڵام ئەتوانی ببی بە پێشکەشکارێکی باش بەڵام بەعام ئەو ئێمە ئەڵێن کۆمەڵەی پەیوەندەکان، ESFP، ENTP، ENFP، ESFJ، ئەمانە لەبەرئەوەی گەرمن، لەبەرئەوەی لە قسەکردنا زۆر زۆرەها گەرم و گوڕن، ئەتوانن قسە بکەن، ئەتوانن زۆر قسە بکەن، چونکە پێشکەشکاریش پێویستی بەوەیە، ئەتوانن دەستپێشخەری بکەن، یەکێک لە ئەو ئەو لایەنانەی کە کەسێتی بەرامبەری پێ ئەسەنجین دیاریەکەین ئەوەیە کە بزانم کەسە دەست پێشخەریەکە لە قسە تۆ تەماشای من کە چەندێک دەست پێشخەریەکەم زۆر جار چوون بۆ شوێنێک بۆ مقابلەیەک زۆر جار پێشکەشکارەکە پرسیار دوای تەماشام کرد پێشکەشکارەکە پرسیاری وای کردو من وەڵامێکی ترم ماوەتەوە یعنی ئەم کەسانە ئەتوانن دەست پێشخەری بکەن بۆ پێشکەشکاریش زۆر باشە لە برێ دانیشێ سەعاتێک من قسە بکەم بەرنامەکە تەواو بێ پێویستی شتێکمان پێ ئەڵێن دوور لە ڕووی جەنابت و بینەران ئەڵێن زۆر بڵێشن نا یەکێکە لە سیفەتەکانی پێم وابێ نا کەسایەتی پێشکەشکار شەرت نییە وەک وتم شەرت نییە هەر هەموو پێشکەشکارێک E type بێ واتە وایە کراوە بێ واتە کراوە. ئەگۆڕێت لە بەڵێ کەسێکەوە. بەڵێ و بۆ position ەکان یانی بۆ بەرنامە بۆ بەرنامەش ئەگۆڕێ خاتوون و کاک ئاری یانی زۆر جار تۆ بەرنامەیەکی مناڵان پێشکەشەکەی بێگومان. یانی تۆ نابێ کەسێکی ڕەقی چوزان ئێمە پێڵێن FI user ێکی بەشی مدیریەتمانە ئێمە لەسەرەوە بەشی بەڕێوبەرەکان کە ئەمانە تۆزێک ئاواهین ئەوەستن تۆ ناتوانی ئەوە بێنیت پێشکەشکاری بۆ بەرنامەیەکی مناڵان بکە یان بەرنامەیەک کە ئێنێرجی تیابێت تۆ ناتوانی بۆیە کەسێتی ناسی ڕۆڵی یانی گرنگیە لەم بارانە کەسی شیاو لە شوێنی شیاو هەموو کەسێک لە position ی خۆی وە لە وڵاتان ئێستا. نەک ئێستە چەندین ساڵە لە وڵاتان ئەم ئامڕازانە بەکارەهێنرێ بۆ تەعینات بۆ دامەزراندن چ لە کۆمپانیاکان بەس لای خۆمان بەداخەوە چ لە کۆمپانیاکان چ لە دام و دەزگایەکی لەم شێوەیە لە هەموو شوێنێک بەکارەهێنرێت بەڵام ئێستا وەک وتم من هەمیشە ئەمەوێ ئەمە ڕاست کەمەوە ئەم version ە نوێیە version ێکی زۆر زۆر کاملە version ە کە پشت بە بنەچە ئەسڵە ئەسڵ و ینی ڕەسەنەکە ئەبەستێ کە یونگە چکە کەم و کورتی زۆر هەیە لە MBTI چکە کە تۆ تێست دەکەی ئەگەر جەنابت بچیتە سەر سایتی شانزە personality هەر جارە و شتێکت بۆ یەتەوە بۆ نمونە من تێستێک من خۆم چەندین جار تێستم کردووە تایپێکم بۆ هاتووەتەوە بۆچی ئەم تایپم بۆ هاتووەتەوە لەبەرەوەی ترسم لە بابەتێک هەبووە باشە لە تایپەکەی خۆما ترسێکم هەبووە وای کردووە ئەم تایپم بۆ بێتەوە لە کاتێکا بە تەواوی من ئەمە نیم. پێچەوانەی ئەم، تایپێکی ترم، کەسێتییەکی ترم. باشە ئێستا تۆ خاتوو شنە تۆ ڕاهێنەری ڕەنگە بۆ تۆ زۆر ئاسانتر بێت کە بتوانیت کەسی بەرامبەر بناسیتەوە بەڵام بۆ کەسێک کە زۆر شارەزایی نەبێت ئەمە ئیتر بەرێکەوتنمان هەیە بەردەوام لەگەڵ خەڵکانە بۆ نمونە من کە کەسێک یەکەم جار ئەبینم ئەمێ بیکەم بە هاوڕێیەکی خۆم سەرەتا ئەڵێم ئەمە تەبیعەتی زۆر لە منەوە نزیکە زۆر کەسێکی باشە ئیتر وێنایەکی زۆر جوان لە مێشکی خۆماکەم بۆ ئەم کەسە بەڵام بە پێی تێپەڕبوونی کات بۆم دەرەکەوێت کە ئەم کەسە وانیە بەڵام هەر بۆ نموونە ئاری لە بیدایەتا پێم ئەڵێ ئەو کەسە ئەوە نییە کە تۆ ئاوای بۆ کەیت و ئەوانە یعنی ئەو هەر لەگەڵ یەکەم جارە ئەزانێت کە کەسەکە چۆنە و بە چ شێوازێکە جا پرسیارەکەی من ئەوەیە ئێمە چۆن بتوانین ئەو کەسایەتیانە بناسینەوە بۆ ئەوەی کە پەیوەندیەکی کۆمەڵایەتی لەگەڵ ئەو کەسانەیە دروست بکەین و دواجار تووشی کێشەمان نەکەن. لایەن زۆرە یانی ئێستا گەر باسی بکەم ئەبێ بە سەعات دانیشین باسی بکەین ئەبێ زانیاریکی باشە هەبێ لەو بارەیەوە ئەبێ دەورات ببینیم لەو بارەیەوە بەڵام بەعام کەسایەتەکان کە پێ با بڵین لەگەڵێکا مەچن لەگەڵێکا گونجاون یەکتری کێشەکەن باشە بۆ نمونەمە لە هاوسەرگیریا هەر لەسەر قسەکەی جەنابت لە هاوسەرگیریا هەمیشە ئەڵێن FE user ێک لەگەڵ FI user ێک هاوسەرگیری بکا باشە NE user ێک لەگەڵ NI user ێک بۆچی لەبەرئەوەی من کەسێتیەکی NE user م هەیە باشە موتیعترم ئارامترم هەدەفێکی وام نییە لە ژیانما باشە بەڵام NI user ەکە چییە هەدەفی هەیە تۆزێکە ها کۆنتڕۆڵی زیاترە ئێمە لە کوردەواریە زۆر جار هەر ناوەکەشی ئاوایە ئاو ئاگر ئەوێ یانی ناتوانی دوو ئاگر پێکەوە هەڵبکات بۆ ناسینەوەشی بە هەمان شێوە بزانین ئەو کەسە تا چەند ئەو هەدەفەی هەیە ئەو شتەی خۆی فەرزەکا بەسەر تۆیا تۆ ئایا کەسێکی خۆت شتەکان فەرزەکەی نەخێر ئەو کەسە لەگەڵ تۆیا ناگونجێ ئایا تۆ کەسێکی زۆربەی focus ت لەسەر هەست و نەست و ئیحساسی خۆتە ئەو کەسە لەگەڵ تۆیا ناگونجێ زۆر باشە و زۆر لایەنی تر باشە دەست خۆش مامۆستا زۆر زۆر سپاس بابەتە ئەم هەویرە ئاو زۆر ئەکێشێ تر دانین لەسەری زیاتر ئەکەین دەست خۆش بێ دووبارە هەر بژین خۆشحاڵ بووم قوربانتان خۆشویستان.